کەرکوک قودسی کوردستان، کەرکوک شاری خوێناوی. کەرکوک قودسی کوردستان، کەرکوک شاری خوێناوی. کەرکوک دڵی چوار پارچە، سەر ئەدای لە پێناوی. مەرد و ئازا و بەغیرەت، دانیشتوانەکەی ناوی. چاوی ئەو کەسە کوێر بێ کە پێی هەڵنایە چاوی. چاوی ئەو کەسە کوێر بێ کە پێی هەڵنایە چاوی. کەرکوک جێگای شانازی چوار پارچەی بەشکراوی. نانی سەر شۆڕی ناخۆن گەورە بچوک ژن و پیاوی. نانی سەر شۆڕی ناخۆن گەورە بچوک ژن و پیاوی. کوردستانی شیرینم بە کەرکوکەوە ماوی. کوردستانی شیرینم بە گەرمیانەوە ماوی. بە کەرکوکەوە ماوی. کەرکوک ناکڕێ بە پارە دەنا تۆ فرۆشراوی. سڵاوێک بۆ بابە گوڕگوڕ لە منەوە بۆ ناوی. سڵاوێک لە بابە گوڕگوڕ لە منەوە بۆ ناوی. لە منەوە بۆ ناوی. دێمە سەر ناوی ئاسۆ، دێمە سەر ناوی ئاسۆ بۆی دەنێرم سڵاوی. بەندی ئاسۆ فایەقە بۆی دەنێرم سڵاوی. لە ساڵیادی حەمەمە، لە ساڵیادی حەمەمە قەت بۆی ناڵێم.